رمەزان کۆمەڵێک تایبەتمەندی گەورە و گرنگی هەیە. پاداشتی کردەوە باشەکانیش لەو مانگەدا جیاوازە. خێر و ماڵبەخشین لە دیارترین سیما جوانەکانی ئەو مانگەیە و مسلمانان لە ڕێگەی بەخشین و خێرەوە ماڵ و سامانەکانیان پاک دەکەنەوە. ئەمەش جێکەوتەی گرنگ لەسەر پێکەوە ژیان و ئاشتی کۆمەڵایەتی جێدەهێڵێت. لە ڕووی ئاشتی کۆمەڵایەتیشەوە ئەگەر دەوڵەمەندەکان بەخشن دەبن، ئەگەر ئەو خوا پێداوەکان بەخشن دەبن، ئەو خەڵک ئەو چاوی لەسەرەتی کە دەڵێ من فەقیرم و نیمە ئەو هەیەتی ژیانی وایە، ئەگەر کابرای دەوڵەمەند ببەخشێ، حقد و بغز و ڕق و کینە و دووبەرەکی لە بینی خەڵکدا نامێنێ. فەقیر لە زیاتی ئەوەی حەسب بکا بۆی دەوڵەمەند تووشی کارەسات بێ، حەسب بکا بۆی کە پێی خۆش بێ بۆی کە زەرەر بکە لە زیاتی و دوعای خێری بۆ دەکات کە دەست بەرز دەکات و دەڵێ خوایە لە فلان کەسیش خۆش بە بەرەکەت خێ ماڵ و سەر و سامانی کە لەگەڵ مندا ئاوا چاک بوو. ێدەوارن دەوڵمەندەکان انشاءالله بە تایبەتی مانگی ڕەمەزان کە مانگی بەخشینە، پێغەمبەر عەلەیهی سەڵاتو سەلام لە هەموو مانگێکدا بەخشندە بوو، بەڵام لە مانگی ڕەمەزاندا بەخشندە یەکەی بێسنوور بوو. ئێمەش بکەینە مانگی بەخشندەی هەموو ئەوانەی ماڵ دەبەخشن و مەبەستیان ڕەزامەندی خوددایە لە ڕووی دەرونیەوە خاوەنی ژیان و دەرونێکی ئارامن. توێژەرێکی کۆمەڵایەتیش دەڵێت بەخشین و چاکە کۆمەڵگایەکی تەندروست و دوور لە بەرکەوتە کۆمەڵایەتیەکان بەرهەم دەهێنێت. هەمیشە و کەسانێک کە دەبەخشن خاوەنی دەرونێکی ئارامتر و هێزێکی ناوچین کە ئەو هێزە لەوانەیە لە وەسائل حیاتەکانی دیکەدا نەبێ بە بەراورد لەو خەڵکانەی کە هەمیشە خۆشی لە بابەتە ئابووری و مادەکاندا دەبینن. تۆ سەیرکە گەر وڵاتێکی وەک وڵاتی خۆمان سەیرکەین بە بەراورد بە وڵاتە پێشکەوتەکانی وەک ئەمریکا و وڵاتانی سوید و ئەو وڵاتە تەرفیانەی کە لە خاوەن ماف و ئینسانیەتێکی بەهێزن، ڕێژەی خۆکوشتن لە ناواندا زیاترە بە بەراورد لەگەڵ ئێمە. یعنی بۆچی دەرەنجامی ئەوەی بەبڕای من کە هەمیشە ئەو هێزە ناوەچی کە کەسێکی خێرۆمەند دەستی دەکەوێت مەحاڵە لە بابەتی دیکەدا دەستی کەوێت. بۆی ئەگەر تۆ دیقەدەی بابەتێکاوی کە خی گەورە لە خوران جارە فەرمێ پاکردنەوەی ماڵ و نەفسە بەبڕای من دقیق پێکاوێتی، چونکە بۆچی یەکەمیان ئەو کەسانەی کە خاوەن ماڵ و سەروەت و سامانن زۆر زار خودی ماڵ و سەروەت و سامانەکە ئارامی دەرونی پێ نابەخشێ بەقەت ئەوەی کە یارمەتی هەژارێک دەدا. چونکە 2000 ئەو هەژارە زۆر جار ئەو هێزی کە دەبخشێتەوە لە دوای خودی چاکەکەی کاتێککە دەبینی نەخۆشە چاک دەبێتەوە کە دەڵە بە وپارێت و چاک بوومە ئەوەندەی کە هێزەکە دوهێن دەبێتەوە. بۆیە بڕای من ئەو هێزە ناوەچی کە لە بابەتێکی بەخشیندا دەست دەکەوێت بە تەسەوری من ئەو باب هێزە دەست ناکەوێت لە وەسائی لە حیاتەکانی دیکەدا. وێڕایوانەکانی ئارامگری و تەسکەی نەفس و هەستکردن بە برسیبوون و ژیانی هەژار و کەم دەرامەتەکان ڕەمەزان وێزگەی پابوونەوەی ماڵ و سامانە، بۆیە پێویستە هەمووان پابەندی ئەو کردارە پیرۆزە بن. ئەگەر بۆ ساتێکیش بێت پارەدار و خوا پێداوەکان ئاوڕێک بۆ ژیانی هەژاران بدەنەوە بۆ ئەوەی خانەوادەکانیان لە جەژن و خۆشیەکانی بێبەژ نەبن و سەرمایەدارەکانیش ماڵ و دەرونی خۆیان لەم مانگەدا پاک بکەنەوە. ئارەز ڕەسوول، کەناڵی ئاسمانی پەیام، ڕاپەڕین.